تاقیگەکانی بیناسازین لە پشت سەرکەوتنی پڕۆژەکانەوە، هەر کەسێکی لە پشتەوە بێ ئەگەر ئەو پشکنینە دەرنەچوو پێویستەکە چارەسەری بۆ بدۆزێت، بەڵام ئەم کێشەیە زۆرە، بێگومان چەندین پڕۆژە کاتێک کە تۆ کە ئەگاتە قۆناغی کۆتایی و کە نوێنەرەکەی تۆ لەوێ و چێکی دۆکۆمێنتی پڕۆژەکە کاتەوە بێگومانی کەم بە بێگومانیەوە کەموکوڕی زۆر زۆر هەیە، ئەمەش دەگەڕێتەوە بۆی بەڕاستی ئێمە ئاستی ڕۆشنبیری ئاستی ئەو کەسانی سەرپەرشتی پڕۆژەکانەکەن لەوەیە لە ئاستێکی پێویستا نەبێت. سڵاوتان لێبێ و کاتتان باش، بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم. بەرنامەی ئەمجارە بە میوانداری بەڕێز کاک جەمال عومەر باس لە ڕۆڵی تاقیگەکانی بیناسازی لە پڕۆژەکانی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن دەکەم. ڕەنگە تا ئێستا لێرەو لەوێ خەڵکانێک هەبن کە نەزانن لە تاقیگەکانی بیناسازی چی دەگوزەرێت. ئەهمیەت و گرنگی ئەم بەشە لە بنیادنانی ژێرخانی ئابووری و پڕۆژەکان و ئاوەدانکردنەوە چییە؟ ئەو پشکنینانەی کە بۆ هەر مەواد و کەرەسەیەکی بیناسازی دەکرێت چ جۆرە پشکنینێکە؟ ئایا دەتوانین بڵێین کە تاقیگەکانی بیناسازی لە تەواوی پارێزگا و ئیدارە سەربەخۆکان بەرپرسن لە باشی و خراپی و کواڵێتی پرۆژەکان؟ ئەمە چی دیاری دەکات؟ حەتمەن لەگەڵ هەموو ئەمانە کە بەڕێزیان لە بابەتی دابەشکردنی یەکەکانی نیشتەجێبوون ئاگادارن کە لە ماوەی ڕابردوو هەوڵێکە بوو بۆ ئەوەی کە ئەم یەکانە بەسەر هاونیشتمانیان و هاوڵاتیانی سوودمەندبووی ئەو پرۆژانە دابەش بکرێت، بەڵام بڕیارەکە جێبەجێ نەکرا، ئایا هۆکارێکی دیاریکراو هەبوو بۆ ئەمە؟ هەموو ئەمانە دەکەمە تەوەر و وەڵام و گفتوگۆی زیاترم لەگەڵ میوانەکەم بە خۆشحاڵییەوە بەڕێز کاک جەمال عومەر بەڕێوبەری تاقیگەی بیناسازی سلێمانی دەکەم. کاک جەمال سپاس بۆ ئەم دەرفەتە. سپاسی بەڕێز دەکەم. ئەگەر لەو پرسیارەوە دەست پێ بکەم پێش بچمە سەر وردەکاری تەوەرەکان، ڕۆڵی تاقیگەکانی بیناسازی لە پڕۆژەکانی ئاوەدانکردن و نیشتەجێکردن چییە؟ یان بە مانایەکی دیکە تاقیگەی بیناسازی لە چوارچێوەی پڕۆژەکانی ئەندازیاری بەرپرسە لە چی؟ سپاس دەکەم دووبارە. بەڕاستی ئەگەر بە سەرەتایە دەست پێ بکەم هەموو ئەو پردانەیە ئەو ڕێگاوبانەی کە سیارەکانمانی پیا لێ ئەخڕین یا ئەو بینا بەرزانەی کە تیا ئەژین ئەوەی کە وای کردووە ئەو بڕوایەمان پێ بدا کە ئێمە بتوانین بەسەر پردەکانا تێپەڕین یا بە جادەکانا سیارە لێ بخۆڕین یا لە بینا بەرزەکاندا بژین تاقیگەکانی بیناسازین وایان کردووە ئەو بڕوایە بە کەسەکان بەن بتوانن بە سەلامەتی تیا بڕۆن یاخود تیا بژین. بەڵام لەوەیە کەسانی ئاگاداری نەبن لەبەرەوەی هەچ پڕۆژەیەکی ئەندازیاری ئەگەر بە تەواوی ڕێکارە یاسایی و دارایەکان و تەکنیکەکانی بواری پشکنیندا نەڕوات بەڕاستی ئەنجامی ئەو پڕۆژەیە ئەنجامێکی دروستی نابێت و جێی متمانە نابێت و پڕۆژەیە کە بەکاربێنرێت و تەمەنێکی درێژیشی نابێت. لەبەرئەوە بێگومان تاقیگەکانی بیناسازین لە پشت سەرکەوتنی پڕۆژەکانەوە ئەگەر پڕۆژەکان هەوڵ بدەن کە پەیڕەوی ئەو پشکنینانە بن کە بەپێی ستانداردی جیهانیەکان داوایان لێکراوە بۆ چ پڕۆژەیەک بێ و لە هەچ بوارێکدا بێ. یانی مەرجە هەر پڕۆژەی هەر پڕۆژێکی ئەندازیاری چ ئاوەدانکردنەوە یاخود نیشتەجێکردن بێ دەبێ بە فلتەر و پێوەرەکانی تاقیگەی بیناسازیدا تێپەڕێ ئەمجا ئەم پڕۆژەیە support ی یاسایی وەردەگرێت؟ بێگومان هەموو پڕۆژەیەک کە بینایەکەکەی یاخود ڕێگایەکەکەی یاخود ڕێگەیەکی نوێ یا تونێلەکەکەی چۆن دیزاینی بۆکەی بەپێی ئەو دیزاین و بەپێی ئەو مواسفاتە ئەندازیاریانە داوای لێکراوە بەپێی لە چ ئاست و لە چ قۆناغێک و لە چ کاتێکدا تۆ پێویستەکات پشکنین بکەیت ئەم پشکنینانە لە ڕێگی تاقیگەکانی بیناسازیەوە ئەکرێت لەبەرەوە مەرجە ئەو پڕۆژانە بەو پرۆسانەیا بڕۆن و ئەو پڕۆژانە لەو کاتانەی کە پێویستەکا پشکنینەکان بکەن ئەگەر ئەنجامی پشکنینەکان دەرچوو ئەنجامێکی باش بوو ڕێگە پێدراو بوو پاشان تۆ توانی هەنگاوی داهاتوو بنێیت و هەنگاوێک بچیتە پێشەوە بەدەر لەوە بێگومان پڕۆژەکان بەهایەکیان نامێنێ ئەگەر کەواتە کاک جەمال من ئەتوانم وەڵامەکانی بەڕێزت ئاوەها وەربگرم کە تاقیگەکانی بیناسازی بەرپرسن لە جۆر و باشی و خراپی و کواڵیتی پڕۆژەکان؟ ئەکرێ بەشێک بن بەڵام بەرپرس نین لەبەرەوەی بەرپرسن لەوەی ئەگەر پشکنینێ ئاراستەی ئەوان بکرێت بەرپرسن لە ئەنجامدانی پشکنینەکە و دانەوەی ئەنجامی دروست بەو پەڕی ڕاستگۆییەوە بابەتەکە ئەوەیە بەڵام تاقیگەکانی بیناسازی ناتوانن ناچاری پڕۆژەکان کەن کە مەرجە پشکنین بکەن بەو شێوەی داوایان لێکراوە بەڵکو لایەنی سەرپەرشتیاری پڕۆژەکانە کە هەموو ڕێنمایەکانی پێیە و ئەزانێ ئەو قۆناغانە. لە چ قۆناغێکدا پێویستەکە پشکنینەکان ئەنجام بدرێ، پشکنینەکانی ئەبێ بە ڕێگەیەکی دروست، بە ڕێگەیەکی ئەندازیاری بە ئاراستەی تاقیگەکانی بیناسازی کا، پاشان تاقیگەکانی بیناسازی بەرپرسن لەوەی کە پشکنینی دروستی بۆ بکەن و ئەگەر پشکنینە نەتیجەکەی هەرچیە بێ ئەبێ بە ڕاستگۆیەوە بە لایەنی بەرامبەری بوترێ، ئەگەر پشکنینەکە تەنانەت پڕۆژێکی زۆر ستراتیجی بێ زۆر گەورەش بێت هەر کەسێکی لە پشتەوە بێ ئەگەر ئەو پشکنینە دەرنەچوو پێویستەکە چارەسەری بۆ بدۆزرێتەوە و ئەو قۆناغە جارێکی تر نوێ بکرێتەوە و پشکنینی بۆ بکرێت و دەربچێت پاشان بچیتە هەنگاوی دواتر. ئەو مەراحیل و قۆناغانە چییە کە لە تاقیگەکەی ئێوە دەکرێت بۆ هەر پڕۆژەیەک بۆ هەر کەرەسە و موادێکی پیشەسازی بێت ئاخۆ ئەندازیاری یاخود هەر بابەتێکی ئاوەدانکردنەوە بێت بە چەند فلتەر و پێوەر و خاڵا تێئەپەڕێ ئەو کات ئێوە دەگەن بە دڵنیایی ئەوەی کە ئەم کەرەسە و موادە بۆ ئەم پڕۆژەیە گونجاوە و هیچ کێشەیەکی نییە؟ بەڵێ بە شێوەیەکی گشتی لە تاقیگەکانی بیناسازیدا پشکنین بۆ چەندین کەرەستە ئەکەین وەکو ئەگەر بابەتەکان باسکەین چ لە گڵەوە ئەو خاکەی کە تۆ پڕۆژەکەی لەسەر بنیادەنێی پاشان لە بواری تێکەڵەیە قیرەگە لە ڕێگاوبان بواری کۆنکریت بواری چیمەنتۆ بواری کەرەسەکانی بیناسازی چ خشت بێت چ بلۆک بێت چ کاشی بێ کاتێک کە ئەو مەوادە ئەگەیەنرێتە تاقیگەی بیناسازی بەشێکمان هەیە هۆبەیەک هەیە کە کەرەسەکان لە کاری زانیاریەکە لە سیستەمە زانیاریەکانی ئەو پڕۆژەیە ئەو بابەتە ئەو کەرەسەیە داخڵ ئەکا پاشان ئەو کەرەسەیە لە هۆبەیەکی تر وەرەگیرێ و دڵنیای چێک ئەکرێتەوە بۆی دڵنیا بن بزانن ئاخۆ ئەمە ئەو بەپێی ستاندار ئەوەی کە داوا کراوە ئەو بابەتە بەو شێوەیە هێنراوە پاشان ئەمان کۆدێکی نهێنی ئەیەن بەو بابەتە ئەو بابەتە ئاراستەی بەشەکانی پشکنین ئەکرێ پاش ئەوەی کە بەشی هونەری چێکی وردبینی بۆ ئەکات کاتێک کە بابەتەکان کەرەسەکان ئەچنە بەشی پشکنین بەشی پشکنین بەس بابەتەکەی بۆ چیە و بۆچی بەکاراتەوە نازانێت کی خاوەندارێتی ئەو کەرەستەیە کێیە ئەمەش لەبەرەوەی کاتێک کە تۆ پشکنینەکەی تۆ دڵنیابی تەرکیزت بەس لەسەر پشکنینەکەیە و نەتیجەی پشکنینەکەی بەپێی ئەو procedure ەی کە داوا کراوە بە پێی کەرەسەکان لەبەرەوەی procedure ەکان جیاوازن تۆ بۆ چیمەنتۆ بە شێوەیەک پشکنینەکەی بۆ مکعب بە شێوەیەک بۆ قیر بە شێوەیەک ڕێکارەکانی خۆی گریتە بەر پاش ئەوەی پشکنینەکان کە لە لایەن کەسە تەکنیکەکان و بە ئامێرەکان ئەنجام بدرێ داتاکانی بەرز دەکرێتەوە بە بەشی بۆ کەسی سەرپەرشتیار ئەوش وردبینی ئەکات کە دڵنیا بێت پاشان لە سیستم داخڵەکرێ و ئەکرێ بە ڕیپۆرت و ئاراستەی بەڕێوبەر ئەکرێ، بەڕێوبەرش پاشان چێکی ئەکاتەوە و واژووی ئەکا، پاشان ئەمە ئەچێتە قۆناغی کۆتایی و ئەچێتە بەشی reporting، ئەکرێ ئەم پشکینە بدرێتەوە بە لایەنی داواکار. کەواتە کاک جەمال بەپێ بوونی ئەم support ە یاسایە لە تاقیگەکانی بیناسازی یانی پرۆژەکان پرۆژەیەکی ناکامڵ و پڕ لە گرفت دەبن ئەگەر ئەم support ە یاسایە نەبێت هەر لە سەرەتاوە؟ بە دڵنیایەوە هەر بەپێی ڕێنمایەکان و بەپێی یاسا ڕێکخراوە کە هەموو پڕۆژەیەکی حکومی پڕۆژە وەبەرهێنەرەکان کە لە هەر بوارێکا بێ پێویستەکە ڕێکارەکانی پشکنین بگرنە بەر و لە تاقیگە حکومیەکانە پشکنینەکانیان ئەنجام بدەن لە کاتی وەرگرتنی پڕۆژەکانە پێویست دەکات کە تۆ دڵنیابی ئەو پشکنینە پێویستانە بۆ پڕۆژە کراوە یان نا ئەگەر لە هەرچ قۆناغێکا نەکرابێ پێویستەکە یا چارەسەری بۆ بدۆزرێتەوە یا پڕۆژەی وەرنەگیرێت. کاک جەمال هەموو پڕۆژەکان دەگەڕێنەوە بۆ تاقیگەی بیناسازی بۆ ئەوەی پشکنین بۆ جۆر و quality ئەو ماوادە خامانەی کە بەکاردێ لە پڕۆژەکە بکرێت ئەگەر نەکرێت ئێوە دەتوانن لە ڕووی یاسایەکەوە بۆ نمونە ناچاریان کەن؟ ئێمە ناچارکەر نین بەڕاستی لایەنی سەرپەرشتیار لایەنی مستەفید لە پڕۆژەکە ئەبێ ناچارکەر بێ ئێمە لایەنی ئەنجامدەری پشکنینەکانین ئێمە تاقیگەیەکین هەڵەسین بە ئەنجامدانی ئەو پشکنینە بەپێی ئەو ڕێکار و ستانداردە جیهانیانەی کە لە عێراقدا پەیڕەو دەکرێ و کاری پێ دەکرێ و ئەنجامەکان ئەیەینەوە بە کەسی بەرامبەر، بەڵام ئێمە توانا و دەسەڵاتی ئەوەمان نییە کەسی بەرامبەر ناچار کەین کە ئەو پشکنینە بێنێتە لای ئێمە یاخود ئەنجامی بە بەڕاستی لەبەرئەوەی چەندین تاقیگە هەیە بەڵام باشە بەڵام بەپێی یاسا ینی ئەمە ئەمە ڕوونە کە هەموو پڕۆژەیەکی حکومی یا هەر پڕۆژەیەکی بواری وەبەرهێنان مەرجە بەو ڕێکارانەیا بڕوا و مەرجە پشکنینەکانی ئاڕاستەی تاقیگەکانی بیناسازی حکومی بکرێت تاوەکو پشکنینەکان ئەنجام بدا بەڵام تۆ بۆ نمونە پاڵاوگەیەکی نەوتت هەیە یاخود بوارێکی ترت هەیە پێویستەکە ئەو قیرەی یا ئەو نەوتەی کە ئەو لە بواری قیرا بەکارێنرێت چەنێ ئەو کارگەیە پابەندە بەو ڕێسا و یاسانی بۆی دانرا و ئاڕاستی تاقیگەکانی بیناسازی بۆ ئەکات تاوەکو پشکنینی بۆ بکە ئەمە پەیوەستە بەڕاستی بە لایەنی سوودمەند و سەرپەرشتیاری پڕۆژانەوە. بە شێوەیەکی نزیکەیی ئەگەر پێم بڵێی لە سا چەندی پڕۆژەکان دەگەڕێنەوە بۆ پشکنینی تاقیگەسازی؟ بۆ نموونە تەواوی ئەوان پابەندییەکانی خۆیان جێبەجێ دەکەن لەم بوارەدا، ئەگەر نەیکەن گرفت لە کوێ دروست ئەبێ بۆم پڕۆژەیە؟ بێگومان پڕۆژەکانی کە پەیوەستە بە ناڵم بواری وەبەرهێنان و حکومیەوە لە کاتی وەرگرتنی پڕۆژەی کاتێک کە پڕۆژەکە تەواوە کرێ وەرەگیرێن نوێنەر هەیە لە لەوانەیە نوێنەری قایم قامەت هەیە نوێنەری تاقیگەکانی بیناسازی هەیە پێویستەکە لەو کاتەیە ئەو کاری ئەو نوێنەرە ئەوەیە کە چێکی ئەو پڕۆژانە بکاتەوە دڵنیا بێ کە ئەو پشکنینانەی کە پێویست بوو و بۆ پڕۆژەیە پێویستە ئەنجام دراوە یان نا، ئەگەر ئەنجام نەدرابێ پێویستە کە ئەو پڕۆژەیە وەرنەگیرێ بەڕاستی. هەبووە بۆ نموونە پڕۆژەیەک ئەم پشکنینەی نەکردبێت و لە دوا قۆناغەکانی جێبەجێکردندا بێت، لە کاتی تەسلیمکردنی پڕۆژەکە، پڕۆژەکە ڕەفزی هێنابێ؟ شتی وا ڕووی داوە؟ لەم فەترەی کە من لێم بەڕاستی وەکو ڕەفز نا بەڵام ئەم کێشەیە زۆرە بێگومان چەندین پڕۆژە کاتێک کە تۆ کە ئەگاتە قۆناغی کۆتایی و کە نوێنەرەکەی تۆ لەوێ و چێکی دۆکۆمنتی پڕۆژەکە کاتەوە بێگومانی کەم بە بێگومانیەوە کەم و کوڕی زۆر زۆر هەیە ئەمەش دەگەڕێتەوە بۆی بەڕاستی ئێمە ئاستی ڕۆشنبیری ئاستی ئەو کەسانی سەرپەرشتی پڕۆژەکانەکەن لەوەی لە ئاستێکی پێویستانە بێت درکی بەوە نەکردبێت کە پێویستەکە ئەو ڕێنمای و ئەو یاسایانەی کە هەیە لەسەر پڕۆژەکانی وەکو خۆی هاتووە جێبەجێی بکا. بەڕاستی ئەمەش زۆر جار لە ڕێی لیژنەی تایبەتەوە بڕیار و هەڵسەنگاندن بۆ پڕۆژە ناکرێ. هەنێ هەنێ پشکنین ئەگەر ئەنجام نەدرابێ ئەکرێ پاشان ڕێکارێ بگیرێتە بەر بەس بۆ هەنێ بواری تر لەوەیە تۆ نەتوانی هیچ پشکنینە بکەی لەبەرەوە پێویستە ئەو پڕۆژەیە وەرنەگیرێت. تاقیگەی بیناسازی سلێمانی ئامادەی ئەوەی تێدایە یاخود دەتوانێت بۆ هەموو جۆرە پڕۆژەیەک پشکنین ئەنجام بات؟ تام دەقێ بوو کارئاساین بەڵێ پڕۆژەکە ئەو پڕۆژانەی کە لە کوردستانە ئەنجام ئەدرێ ئەو پشکینانەی کە پێویستە ئەنجام بدرێ بە ڕێژەیەکی زۆر ئەتوانم بڵێم تا 90% بە دڵنیایەوە بە تایبەتی بواری بیناسازی تاقی ڕێگاوبان ئەکرێ بڵێن سەد لە سەتی پشکنینەکان بەڵێ لە تاقیگەکانە ئەنجام ئەدرێ و تاقیگەکان لەو لەو ئاستا لەو ئاستادان کە ئەوە پشکنینانە ئەنجام بدەن. تاقیگەی بیناسازی سلێمانی پێم وابێ پشکنینی فیزیاوی کیمیایی ئەنجام دەدات. ئەگەر شیکردنەوەیەک بێ لەسەر ئەم دوو جۆرە پشکنینە جیاوازەکەیان لە چیدایە؟ کاڵی پشکنینی فیزیاوی کیمیایی با بڵێن بۆ بۆ بواری فیزیاوی کیمیایی کەرەسەکانە ئەگەڕێتەوە ئینا بواری با خیاڵمان بۆ بواری شتی کیمیایی نەبێت تۆ کە چیمەنتۆیەک بەرهەم دێ ئەو چیمەنتۆی ئەبێ چ لە ڕووی فیزیایەوە چ لە ڕووی کیمیاییەوە بە پرۆسی پشکنی نابڕوا بۆی بزانانی ئەو محتویات و پێکهاتانی ئەو چیمەنتۆیە لەو ئاستیان ئەو ڕێژەی ئەویان بەردەست خستووە کە بەپی ستانداردە جیهانیەکان داوا کراوە ئەو کاتە هەنێ پشکنین پەیوەستە بە بەشی کیمیایەوە کە ئەنجامی دەن هەرێ پشکنیش کە فیزیکلیە و ڕەبتی بە بەشی فیزیاوە ئەنجامی دەن ئەم دوو پشکنە کە هەردووکی دەرچوو چ بۆ گەچ بێ چ بۆ چیمەنتۆ بێ چ بۆ با بڵین بۆیاغ بێ یا بۆ هەندێک کەرەسەی تر کام پشکنینانە یا بۆ مادە پاکەشکەرەوەکان کام پشکنینانە لەو ڕێژە ستانداردەیا بوون کە داوا کراوە ئەو کاتە ئەو موادە بە دروست ئەژمار ئەکرێت کە بەکاربێنرێت. کەواتە لەمەدا بەبێ هیچ سانسۆرێک یانی نەتیجەکە چۆن بێ ئاوەها دەیدەنەوە بە کۆمپانیاکە یا بە هاوڵاتیەکە چاوپۆشی لێ ناکرێت. بە دڵنیایەوە تاقیگە ئیشی چاوپۆشی کردن نیە ئەبێ بە ئەمانەتەوە ئەو ئەنجامەی کە دەرەچێت چۆنە بە لایەنی بەرامبەری بگەیەنیت. نێوانتان لەگەڵ زانکۆ ناوەندە ئەکادیمیەکان چۆنە؟ ئەوان بوون بە بەشێک لە پڕۆژە و بیرکردنەوەکانی ئێوە؟ توانیویانە لەم بابەتەدا دەستباری ئیشەکانی ئێوە بن؟ بێگومان تاقیگەکانی بیناسازی لەو پەڕی هەوڵیانە ئەنی هەوڵیان کە لەگەڵ ناوەندە ئەکادیمەکانە پەیوەندێکی باشیان هەبێ و تاقیگەی بیناسازی سلێمانیش درێخی نەکردووە لەگەڵ زانکۆکانە بەگشتی ساڵانە وۆرکشۆپمان هەیە و بۆ بابەتێکی سەد لە سەتی وەڵامی بەڕێزت بۆ نمونە لە بواری شیشی بیناسازیدا ئەتوانم بڵێم جامیعی زانکۆی سلێمانی لەگەڵ تاقیگەی بناسازی سلێمانیدا کاتی خۆی وۆرکشۆپی تایبەتیان کرد و لەسەر ئەو بابەتە و بڕیاری تایبەتیان نا کە ئێستا تاقیگەی بیناسازی توان بڵێم لە کوردستانە تاقە تاقیگەی بیناسازیە کە لە بواری پشکنی نا بۆ شیشی بینا ڕەوشی بوومەلەرزە لە چاوە گریانی بەرچاوە گرێ لە بەرەوەی سلێمانی لە زۆنێکی بوومەلەرزەیە ئەو تەلارانی کە ئێستا دروست دەکرێ و ئیدیعای ئەوە کرێ کە توانای بەرگەگرتنی بوومەلەرزەی هەیە، پێویستەکە ئەو شیشەی کە لەو لەو بینایانەدا بەکاردێنرێ ئەو فلتەرە تێپەڕێنە کە داواکراوە بۆ شیشێک کە ئەو توانای هەبێ. بەڕاستی زانکۆی سلێمانیش ڕۆڵێکی کاریگەریان هەبوو لەو لەو بابەتەیە. کەواتە لەگەڵ زانستی سەردەم و بەرەوپێشچوونەکان ئێوە خۆتان گونجاندووە لەگەڵ بەرنامە و کاری نوێ؟ بێگومان ئەگەر تاقیگەکان، ئەگەر کارمەندەکانی تاقیگەکان لەگەڵ داهێنانە نوێکان و لەگەڵ نوێبوونەوەدا نەڕۆن ئەوە زۆر دواکەون شتێکی خراپ. کەواتە لە دووکانەدا پلانەکان بەراورد بە ڕابردوو چ جیاوازێکی هەیە؟ پلانەکان بەرامبەر بەراورد بە ڕابردوو بابەتەکە ڕەبتی بەوەیە ئێستا تەکنۆلۆژیا چۆتە ئاستێکی زۆر پێشکەوتووەوە ئامێرەکان بەڕاستی ئامێری نوێ هەیە ئەبێ توانای کارمەندەکان بەرز بکرێتەوە پێویستەکات تۆش لەگەڵ تەکنۆلۆژیای ئەمڕۆ بڕۆی پێویستەکات تاقیەکان بیر لەوە بکەنەوە بەڕاستی بە عام پشت بە digitalization کردنی فەرمانگەکانیان بڕۆن لەبەرەوەی ئەمە کارئاسانیەکە بۆ ئیدارەدان و بەڕێوەبردنی زانیاریەکانی تاقیگەکان لەبەرەوە بەڕاستی پرۆسەکە بەس پشکنین نییە کە تۆ پشکنینەکەی پاراستنی ئەم دۆکمنتانە و ئیدارەکردنی ئەم زانیاریانە خۆی خۆی بەشێکی سەرەکیە لە لە ئەنجامەکان ئەگەر تۆ سیستمێکی دروستت نەبێت ڕێگەیەکی ئاسانت نەبێت لەوەیە زەحمت بێ لەبەرەوەی تۆ ڕۆژانە لە تاقیگەکانە سەدان پشکنین ئەکرێ ئەم سەدان پشکنینە هەزاران دۆکمێنت لەبەردەستایە و یەت و ئەڕوا بە ژوورەکاندا، ئەگەر ئەمە بە digitalization نەکرێت و بە سیستمێکی ئەلکترۆنی نەبێت، بەڕاستی کارێکی قورسە بێ بە ئاسانی زۆری تۆ ماوە بۆ وەڵامت هەبێ. ئەوەی تەواوی ئیش و کارەکانی ئێوە پرۆگرام سازی یان بە ئەلیکترۆنی بۆ بکرێت؟ یانی تەواوی کارەکان ببەسرێتەوە بە یەک بە سیستمی یەک پەنجەرەیی چۆن ئەڵێی؟ بەڵێ ئەوە با بڵێن شیعاری حکومەتی هەرێمی کوردستانە وەکو تاقیگەی بناسازی سلێمانی ئەتوانم بڵێم ئێمە بەڵێ تاقیگەی بناسازی سلێمانی سەردەمانێکە ئەو هەنگاوەی ناو سیستمی ئەلکترۆنی بەکارێنرێت بەڵام وەکو بڵێی تاک پەنجەری لە ڕوویەکەوە ئەتوانم بڵێم نەخێر لەبەرەوەی لە حکومەتی هەرێمی کوردستاندا تا ئێستا وەرگرتنەوەی زانیاریەکان یاخود پارەدان بە ئەلکترۆنی نییە بە ئۆنلاین نییە ئەو کەسە پێویستەکە بێ لە ناو تاقیگە پارە بات یاخود ڕیپۆرتەکە وەربگرێتەوە هەنگاوی دووەم ئەوەیە کە بیر لەوە بکرێتەوە بەپێی ڕێکارە یاسایەکان و حکوومەتی هەرێم هەوڵ بۆ بە کە ڕێگە بات تۆ بتانی هەم ڕیپۆرت بە ئەلکترۆنی بیتەوە هەم توانای پارەدانی کاش نەمێنێ ببێ بە ئەلکترۆنی. بابەتی سیستمی بانکی دەتوانێت دەستپێشخەریکی باش بێ بۆ پڕۆژەکانی ئێوە؟ بە دڵنیایەوە لەبەر یەکێ لە کێشەکانی پشکنینەکان بەلایەن ئەو کەسانی کە سوودمەندن و داواکاری بۆ پشکنین ئەکەن وەرگرتنەوەی ئەنجامەکانە بەڕاستی تا ئەنجامی بزوو بەدەستەوە بگا پرۆسەی ئیش و کارەکانی سەریعترە بێت چونکە تۆ تا نەتیجەت نەبێ ناتوانانی هەنگای ئەوی دواتر بنیت لەبەرەوە کارێکی ئاسانە بێ بڵێ ینی کارێکی زۆر باشە بێ بەڕاستی باش وەڵا هەر لە چوارچێوەی ئەم تەوەرە کاک جەمال دەمەوێت لەسەر بابەتی پڕۆژەکانی یەکەکانی نیشتەجێبوون بۆچوون بزانم هەرچەندە ئەم بابەتە زۆر دەمێکە باس دەکرێت من هەر لە ماوەکانی ڕابردوو کاک محەممەد جەلیل بەڕێوبەری ئاوەدانکردنەوە و نیشتەجێکردنی پارێزگای سلێمانیم لەگەڵا بوو قەرار وا بوو کە مانگێک لەمەو پێش ئەم یەکانە دابەش بکرایە بەڵام نەکرا هۆکارەکەی من لە بەڕێزت دەپرسم بۆ نەکرا؟ بەڕاستی پانزەی حەوت وادەیەک بوو وەزارتی ئاودانکردنەوە ڕایگەیان کە ئەنجامەکانی ڕابگەێنێت بەڵام دوای ئەوە دواخرا بۆ 24 مانگ 24 مانگ بەڵێ دوا قۆناغ بوو کە ناوەکان لە بەروی لە وەزارتی ئاودانکردنەوە یەکلا کراوەتەوە ئەو کەسانی کە زانیارەکانیان پێشکەش کردووە کێن لە ئاستی ئەو شوقا عەدەدی یەکە نیشتەجیبوونانی هەمانە بەرزترین خاڵەکان جیاکراوە و ویسترا ڕابگەیەنرێت بەس بەڕاستی با چ هۆکارێ بێ ئەو بوو ئەنجومەنی وەزیران پێی باش بوو ئەم پرۆسەیە جارێ دوا بخرێ لە احتیمالە بەشێکی ڕەبتی بەوە بێ زۆربەی پرۆژەکان 100% تەواو نەبوون بەڵام بەڕاستی ڕۆژێ زووتر بدرێ بە هاوڵاتیان بەڕای من درەنگە ینی باشترە حکومەت هەرێم پەلە بکا لەمەیە. ئەم دواکەوتنە وا دەکات دووبارە چێکی ناوەکان بکرێتەوە یاخود هەر بە هەمان لیست و هەمان ناوی سوودمەند بوو کە لە ماوەکانی ڕابردوو ڕاگەیەنرا بە هەمان ناو ئەم شوقانە دابەش دەکرێت؟ تا ئەم دەقەیە نەخێر ئەو دواخستنە هیچ پەیوەندیەکی بەوە نییە بە پیاداچوونەوە بە ناوەکانە بکرێ یاخود update ی زانیارەکان بکرێ بەڵام ئەگەر درێژە بخایەنێ بەڕای من ئەگەر کارێکی واش بکرێ لەوەی لە سوودی هاوڵاتیان بێ لەبەرەوەی خەڵکێکی زۆر هەیە هەڵەی هەیە زانیاری هەیە کەمی ینی کەم و کورتی هەیە لە زانیاریەکانیان کاریگەری هەیە لەسەر ئەو خاڵانی بەدەستی هێناوە داواکاریەکی زۆر هەیە بەڵام ئەو پرۆسەی پرۆسەیەکی معقدە بەڕاستی کاتێوێ بەڵام ئەگەر هەر ئەمە درێژە بخایەنێت لەوەیە کارێکی باش بوو. ئەم دواکەوتنە بەرمەبنای ئەوەیە کە ئەم یەکانە دووبارە نۆژەن دەکرێتەوە یاخود پێداویستیەکانی ناوخۆی بۆ دابین دەکرێت یان لەسەر بنەمای چیە دواکەوتنەکە بە دیاریکراوی کاک جەمال؟ ئەکرێ وا بڵێین بەڵام بەڕاستی لەم دەقەیا ئەبێ هەموومان باش ئەزانین حکومەتی هەرێمی کوردستان ئەو بودجەی لەبەر دەستا نییە هیچ تەواوکاریە لەسەر پڕۆژەکان بکا بەڵام ئەکرێ زیاتر گەڵاڵەی ئەوە بکرێ ئەو پرچکام یەکانە بدرێ بە خەڵک بۆ نمونە لەوەی ڕوئیایەکە بێ بوترێت ئەوەی تا 80% بەرەو سەری تەواو بۆ بدرێ بە هاوڵاتیان و ئەوی تری بهێڵرێتەوە جارێ تاوەکو میزانیەکە بێ بودجەیەکە بێ تەواو ئەکرێ بەڵام پرۆسەکە لە وەزارەتی ئاوەدانکردنەوە ئەو بوو بەڕاستی خەڵک ببێ بە خاوەنی یەکەکان گرنگ نییە لە چ ئاستێکی جێبەجێکردندایە. ئەم یەکانەی چیان تەواو کراوە بە کامل خەدەماتەوە یان ئەم تەسنیفەی کە بەڕێز ئاماژەی پێ دەکەیت ئەم وادەرێ حکومەت کردوێتی بۆی کە بەشێکیان دابەش بکرێت یاخود ئەمە دەبێتە پرۆژە و بیرکردنەوەی ئێوە دواتر بەرزی دەکەنەوە بۆ ئەنجومەنی وەزیران چۆن ئەم بابەتە؟ نا بابەتەکە لەوە سەرچاوی گرتووە بۆ نمونە تۆ پرۆسەیەکت هەیە بڕوات وابووە ئەم یەکانە بەپێی یاسا دروستکراوە بە کەسی کەم دەرامەت و ئەتەوێ بی ساڵانێکە بەڕاستی دەیان ساڵان پرۆژانە تەواو بوون ئەو تەواو بوونەیە ینی کە ماونەتەوە بۆ شێوێ ئەوی تەواوش بۆ ئێستا پێویستی بە چاکردنەوە هەیە ئەگەر بیتە بە واقعی سەیریکەی باشە بەڵام ئەنجومەنی وەزیران کە ئەم پرۆسەی وەستانوە ئەبێ ڕویا یانی ئەمە لەمەوە وامان لێکا ئەڵێ وەی ئەڵێن ئیحتیمالە ئەبێ بی لێ بکەین یا پارە دابین کەین تەواویان کەین بە زووترین کات و بین بە کەسێک سەر سوودمەند بێ و بچێت تیا بژی یاخود ئەوەیە هیچ نەبێ ئەو خەڵکەت هێناوەتە سەرخەت بەڕاستی خەڵکێکی زۆر ئامادەیە گە لە سەدا نەوەتیش تەواو بێ بچێتە ناوی تیا بژێ یاخود هەیە لە 100% تەواو بووە بۆ نەدرێ بە خەڵک بابەتەکە ڕویایەک ینی قانون نیە و بڕیار نیە تا ئێستا چی بکرێت. ژمارەی یەکەکان بە تێکڕا چەندە ئەوەی دەکەوێتە سنووری پارێزگای سلێمانی؟ سنووری پارێزگای سلێمانی زیاد لە 4هزار یەکەیە بەڵام لەسەر ئاستی کوردستان 9هزار یەکە زیاترە بەڕاستی بەڵام ئەم ئەم ژمارەیە ئەگۆڕێ ناڵم ئەمە تایەتی لە سەدا بیستی تەواو بۆ سی تەواو بۆ تیادیت لە سەدا سەد تەواو بووە بەپێی ئەوە ڕیزبەندی کراوە بۆ ناوەکان ئەگەر هەر بڕیارێ بدرێت چ ڕێژەیەک شوقەی تەواو بوو یەکەی نیشتەجێبوونی تەواو دابەش کرێت بێگومان ئەو ئەو ڕێژەیە ئەگۆڕێ لەبەرەوە ئەوی سلێمانی دابەش بووە بەسەر سیتەک و زڕگوێز و کەڵەوانانا بەڕاستی ئەوانەی هیچ لەم یەکانە دابەش نەکراوە تاکو ئێستا لە ماوەی ڕابردوو قسەیەکە بوو بۆ بۆ نمونە ئەوەی کەڵەوانان کە بەشێکی هاوڵاتی تێچووە. نا پێشتر پلانێک هەبووە لە ساڵی 2012 فۆڕم پڕکراوەتەوە و یا ساڵانێکی تر بوو لەوەیە هەڵەبم لە ساڵەکە بەڵێ لێی دابەش کراوە لە هەر بە کەڵەوانان ناوی هاتوو بەڵام ئەم پڕۆژانەی کە ئێستا هەیە ئەو ئەو یەکانەیە کە ماوەتەوە تا ئێستا دابەش نەکراوە بەڵام ئەگەر کەسێک هەبێت چوبێتە ناو یەکێکەوە جیا احتیمالە لە پێنجوێن کە شتی وا هەبێت پڕۆژە هەبێ خەڵکێک لەبەرەوەی شوێنی سەکەن کەمە خەڵکێک چبێتە ناوی بەڵام ئەوە ناگەێنێ ئەو یەکەی کە ئێستا کەسێک باج هۆکارێ چبێتە ناوی تەواو ئەبێ بەی خۆی لەبەرەوەی بە پێی یاسا داوایان لێ کراوە چ کاتێ پێیان چۆڵ کرێ بێ چۆڵی کەن. وەک دوایین پرسیار، گریمانە و ئەگەری بەهێز بۆ دابەشکردنی ئەم یەکانە دەکەوێتە چ بەروارێکەوە بەم حاڵەی ئێستاوە؟ بەم حاڵەی ئێستاوە بەڕاستی من هەرچێ بڵێم ڕای خۆمە ئینا بەڵام ئەوەی من نەزانم ئێمە وەکو وەزارەت یەکلا بۆ 24 مانگ ئەبوایە ئەم یەکانە بەم شێوەی ئێستا خەڵک بکرێ بە خاوەنی گرنگ نییە خەڵک بکرێ بە خاوەنی بەڵام وەستێنراوە بەڕاستی هێچ بڕوارێ بڵێم لەوێ ڕاست نەبم. زۆر سپاس بۆ بەڕێز کاک جەمال عومەر بەڕێوبەری تاقیگەسازی سلێمانی سپاس بۆ ئەم دەرفەتە سپاس بۆ ڕوونکردنەوەکانت. سپاسی بەڕێز دەکەم. دووبارە بەخێر بێیت. زۆر سپاس. بینەرانی بەڕێز بەرنامەی ڕووماڵ پێشەش کرا خواتان لەگەڵ.